بەپێی ئەو زانیارانەی بەردەست من کەتیە لە چەند ڕۆژی ڕابردوو وەفدێکی پنتاگۆن پنتاگۆن کە باڵی سەربازی یعنی هێزی سەربازی ئەمریکی ئەگە پارتی وچێتی دانیشتنی کردە لە ئاستی هەرە باڵا پێی گوتینە ئەبێت بە پەلە ئەو مەسەلەی ئەو هەموو هێز و وەکو کۆماندۆیە و دژە تیرۆرە و نازام چی ئەو هەمووی هەیتانە هەمووی بخرێتە ژێر ڕێبەرایەتی وەزارەتی پێشمەرگە ئەوە قابلی قبوڵ نییە و ئەگەر بەردەوام بن ئێمە ئابلۆقا لە بواری مادی لە بواری یارمەتیدانی سەربازی لە هەموو شتێک دەخەنە سەریان لەبەر هاوکات لەبەر ئەوەشیانە یەک ئەو هێزە میلیشیاتانەی کە هەیانە پێیان گوترایە ئێوە لە بۆ دەستکەوتە حزبەکانی خۆتان بەکاردێن هیچ سیفەتی حکومیان نییە بە نمونەی لالەزار سە لە سە هاتەوە لە گفتوگۆکان بەس داقیق نیم لەوەی هەرچەکانیش هاتەوە لەسەر هێزی گوڵانی پارتیان نا بەڵام سە لە سە دەقیقم لەوەی لەسەر لالەزار هاتەوە ئەوە ینی کە کە بە میزاجی حیزبەکان ئەو هێزانە دەجوڵێندرێن، بە میزاجی کەسێک دەجوڵێندرێ. هاوکات پێشیان ڕاگەیاندینە ناکرێت ئێمە داوا لە حەشد بکەین دەبی هەڵبۆشێتەوە ئێوەش هێرێکە و چەند گروپەکی حەشتان هەبی یعنی پێیان گوتینە ئێمە لەگەر شیعەکان کاتێک پێیان دەڵێن ئەڵێن ئەوانیش ئەو هەموو هێزە کوردیەکانیش ئەو هەموو گروپ میلیشیان هەیە لۆ بەوان ناڵێن ئەڵێ بۆیە ئەمریکیەکان پێیان گوتن دەبی بە پەلەیەک بخرێ ئەگەر نا ئیتر ئابلۆقەی مادیە ئەو پارەی دەیاندانێ سەربازی هەموان دەخەنە سەر لەسەر حکوومەت و پەرلەمانش قسە کرایە بەس فۆک پۆنتاگۆن بەشی سەربازی ئەمریکیە پێیان داگرتی لەسەر ئەگەر نا لەسەر حکوومەت و پەرلەمانیش ئەویان کردینە بەڕێزان بڕواکە پارتی وچێتی ئەوەندە قێزەوەن و ئەوە بوونەوە دیتیشتان یەعنی بە کە دەچنە بەغدایە نە مایکەکی عەرەبی دەبینن نە اهتمامەکی عەرەبیان عێراقیان پێ دەدرێ ئاستی استقبالەکە ئەوەندە خۆیان سوک کردیە پاسەوان و بەرپرسە بچووکەکان دەچن لە پێشوازیان دەبن ئەوە هیچ ئەوەی ئەمە بزانین عێراقیەکان باسیان لەوە کردیە کە فەشەلیان بە وەفدەکەی پارتی هینایە و هیچ ئیتمام و بەشێکیان استقبالی پارتیان وەفدی پارتیان نەکردی یەکێتی شۆ هیچ خە هەموو ڕۆژە لە بەغدایە گرنگ لە بەغدا لای دەوڵەتانی ئەقلی هەرێمی لە لای دەوڵەتانی ئەوە سەنجیان یعنی سەتا هەشتا دابەزیە لەبەر ئەو هەموو شکارە فەوزا و هەتا مەسەلەی نەوت دزین و قاچاغی و نەبوونی پەرلەمان و حکوومەت و یەک نەگرتنی خۆیان هەموو ئەوانە ڕەوشیان گەلە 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 خراپە لە هەموو ئەوانەش لۆ پارتیەکی خاڵی تر خراپە پارتی ئێستا تووشی داشەک بووە لەگەر تورکیا نزیک دەبێتەوە ئیسرائیل مۆڕەی لێ دەکات لەگەر ئیسرائیل نزیک دەبێتەوە تورکیا مۆڕەی لێ دەکارەوە لە تووشی ئەو مشکلەیەش بووە کاتە خۆش.